تایبەت هەم دێ بەح ساڵێک نزیکردنە ئالیەن سیاسیین کوردی ڕۆژاوای کوردستانی تایبەتیشی داخۆیانە ئەنەکەسێ بکەین بووی ڤێکێژی بەڕێز فەیسەڵ یووسف ئەندامی دەستەیە سەرۆکەتی ئەنەکەسێ ئەوەیەکی ڕاستەوخۆ دێت گەلمەدا بەش خۆمشلوو بەڕێز فەیسەڵ ئەفدەمەیە باش تایبەتیشی بەحسا سەرکەفتنی قۆناغی یەکەم تێکردن و هێدی هێدی دەست بێ قۆناغا دووەم یا لێک نزیکردنە ئالیەن سیاسی بتایبەتی ئەنەکەسێ ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووری و پەیادێ ڕەتێکردن ڕێبەریە خەسەر یانێ بگشتی ئەس بەحسا قۆناغا دووەمی بکەم تێ پێشبینی کردن تەنگی ئەو قۆناغا گرنگ دەست پێ بکە یانی ئەم حازریە ژێرە بکەن گۆ دەست پێ ببێ یانی نەرینێ خوا وەک چاوە یا نەرینا سیاسی هەفبەش وەختێ گۆ هەریەکی نەرینا خۆتدا ئەم ئامادە بکەن یانی و گۆتو بێشکردنەک نە دیرێکتل سرد بێ لێ یا هەری گرنگ ئەوە گۆ ئەم خۆستە کامە ئەوە ئەم بەرپێدن گۆ ئەم کاربن جیبجی بکەن تشتێک گۆ تێ خۆستن لە گۆر بنگهارێ کەفتنا دهۆکەی گۆ دهەزار و چاردە دەمە بە هەفدوورە ئەمزەکری حەتا ئەنها ئەم کاربن برا شریکاتیەک وەک هەف فعلی کاربن کارهێنن نەوە کری کەفتنێ دیترێ بێ ئەوە یا گرنگیانی ئەم مووسن بەرێژی مەخۆستیە نەهاژی ئەم بەرپێدن ئەم دخوازنجی تکە لەم نەبن ئەم دخوازن ڕێ کەفتنێک گۆ ببێ چارە نووسایە نەبێ وەکواری کەفتنێ بەرێ لێ بەهۆر بن ئەنجومەنام نیشتمانی کوردی مووسڕە گۆڤا گۆتوبێژە پسەری ببێ هەگەر ئالیە دیترێ ئەرێکردنەکل جەم هەبێ برا گۆ بخوازنوانە وەمەکێ دیارکردی تایبەت وە نەدانایە هیندیسا دانوستاندنە دەست پێ بکەین بۆنمونە جڤینەکە دەستپێکی هەیە بەش بووی دەربازبوونە قۆناغا دووە شتێکی وسو هەیەت ڕۆژە بێدا نەها بەلێ بەلێ هەیە و ئەم نێزیک درونێن و ئەم دەست پێتکن گۆتو بێشکردنێ و هەر یەکیجی یانی ئەرێکردنا خۆل سەروێ دایە کەنگی دێپڕۆنن ژڤانەکاتیە دانین ڕۆژەکاتیە دانین ڕێککەفتە نێزیک وێ ببێ هێشتا کو دەرەنجامێن گشتیێن نزیکبوونە ئالیان نەدیار بووی تایبەت ڕەخنە هاتینە گرتن و بێژن مەرەمێن تایبەت پشارنە وەکژی وەک ئەنەکەسی وە بەرسەوە وان کەساتیە وان لەەنەدایە و بووینە دژمنێ ڤێلێک نزیککردێ ئەم چین بزانین کینە ئەو کەسێک و دژی ڤێلێک نزیککردێ دەرکەتین و مەرەمە وان کەساتیە چێ تایبەتیژی دژ دەرکەتینە یعنی ئەوەی گۆ دژیتیا ڤێ گۆتو بێژێتکەن یەک هەلوەستە کوردی ئەسکارم ڤێ ناتە کەس بکەم وەز بێژم گەلەک ئاژوا جارێت گۆ چما گەرەک و یەک بن و هەلوەستە کوردی یەک بێ و داخوازی کوردی یەک بن و دە چارچەوا سووریدا لێ ئیرە وەختێ هێنەک جوانە برنگێکی دی دبێژن ئەو نەرینێوانە لێ ئێمە هەر وەختی ئەم ببینن خەباتە کێش بۆ سووریا گۆ برا ئەم وەک غەیری خوا ئەم هەفبەشیێت سووریادا ئەم شریک بن سووریاکە دیموکراتی نەناوەندی گۆ مافێ هەر نەتەوەکی تێدە جیبجی ببێ ئەوێ گۆ دژیتیایەک هەلوەستا کوردی تکن ژبیراتکن گۆ ئەنجومەنە نیشتیمانی کوردی بنگەهەکی سەرەکیەش ئۆپۆزیسیۆنە سووری و بەرپێ دێ خەباتەکەی گۆ چارەسەریەک سیاسیش گریزە سووری رە بێکردن باشە مادەم نەرینەوان یا تایبەتیە کاریگەریەکە هەر وەختی خفتنەوان کەساتیان دەرسەر ڤێک نزیککردنی هەبە یانی کاریگەریەوان دەرسەر هێزین سیاسی هەبە و دیسان ڤەگەر نەبە خۆڵە سفا نا یانی ئەس ئەم وەک ئەنجومەنە نیشتیمانی کوردی ئەم وەک بریارە ما وەک بەری کۆنگرێمە ئەم دەبینن یەک هەلوەستە کوردی هەگەر جیبجی ببێ یەک بنگەهەک پێ ملەتی کورد پێ خورد بێ ئەم نەرین ئێمە ئوپەیە دێ بێگومانە دەما دەرباز بوویدا نەوە کەبهاتنە ئیرۆژی ئەم دخوازن ئەو نەرینێ نەوە کەبهاتی ئەو ناکوکیە هەی ئێمە هەر وەختی وەک ئەنجومەنە نیشتیمانی کوردی مەگۆتیەش عالیە خۆدا ئەو ڕێککەفتنا دهۆکێ ئەم پێتکن ئیرۆژی ئەم دخوازن پێ ببێ و ئەمێ بخوازن گۆبرا یانی ئەو ڕێککەفتنا دهۆکێ وەلەو تشتن گەلەک نوچێ بوونە ئەمێر سەر بسەکنن
لی هر وقتی هم خودیه وینه هم خودیه کلوستا کردینه نه مثلا شعراتی هم بیشن بر جوانده ملتی ما تیده نه بر جوانده انجومنان اجتماعی کردی تیده نه هگر جار نتی گوتن انو یعنی ام دنا با بوزیسیون ایده نه ام نا با بوزیسیون ایده نه ام وک خواه وک ملتی کرده هم دبیشن وک نرینا کردی هف بش یا گوری کفتنه بری کرده اتمامی سر مذکری هم دبیشن ابدا یعنی امی باش برایش فیصل ود خوانی خواه انا کسی بجرد برسوا وان کساتیان دا گوت یا کچاو اف لیک نزیکر نه خزمت دوسیا کردید که اوسا خزمت گشتی سوریا پیش را جید که یعنی چاو و نیت هیا ات قناغا سیم دا بونمونه دانستاندنه دوید گل اپوسیون عربی جی دست ببکنو دانشتن جوین بردام کن طیبتی جی جبوی سوریا که گشتگیر یعنی هر دش بریا که دشی رژیم ها به این پیک برمونه نها یعنی خالن بله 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 خالن سرکش مثلا نرینا سیاسی هف بشی گو مبادور کری مثلا عملیات سیاسی گو دندروی سوریا دا لگور بریارا دو دو پین چار دبی اوا گو امتی دا بری بجدارن امت بیجن بجداری هم لطه کرد تی دا دوی عملی دا دوی خورتر ببی هر وقتی ما خودیتی وک تفگرا سیاسی کردی وک انجومن بری هم ناو اپوزیسیونی دا ابری کفتن جوی ببی بنگه اگش خورت کرنا معارضه اوا گو چار سریش بو گریزا سوری ببی ند جوی وک وای گو افدا خیانی امزا کری و هنک تی دا تش تی دا گوتنا یعنی راستی تی دا نینا هم تخوازن بیجن تری لگور سری خو والا کرد گانا هم وی پرچه بونه کن وی اواکن راستی تی دا نینا یعنی راستی ها گو هایا بنگه که گوبرا سوریا که گلک نتو سوریا دیموقراطی علمانی همه بر پی بدن سرما سر بود از بیمه بیمه روشان های خلکی جداش میزیکرن آلین سیاسی و پرسن سیاسی نو سوریا دا چه پیش آراجه و چه جینه ها به نها گرانی هیر سوری بگشتی طیبتیج روژاوی کردستانه نرخ دلار گلک بلن بول بران بر لیره و چه پیشنیار داینه ریو بریا خواسر جبوی چرا سرکنا وی روشه هین چه و آلی کارن جبوی چرا سرکنا ولاتیان روژاوی کردستانه و یعنی هیدی هیدی دستخستانا پیتوین روژانه اگر چنه به نرخی وانا کم ببه یعنی از وی زلال بیجم یعنی هم وکن جمعان اجتماعی کردی هر وقتی هم نردست حلاته کن دوی مسئله دا گو وکا دبیجی هم کاربن پراتیک تشتکی بکن لی هم دبیجن هگر برا هم به هفدورش روجا روج یعنی انجومان و پیدا او ری کفتنه گو بری ما به هفدور امزکری ایرو مشیبانا ما ای کاری بانا گل کی بیسفک بکن یعنی جالی کردستان هین نشین پراکتیک بکن بس هین چین هین چین جالی بو نمونه دبلوماسی و بو نمونه آخفتنات نیو بین او او قیاده را گل یعنی رو بری خواستن هین کار تشن یا را بزن بری فیصل تشتکی او ساوکریش بلی پراکتیک از بیجم جالی دبلوماسی و بو نمونه ای ما ام نپیش ای ما ای ما قصوری عفو بکا ای ما ام پیشنیار ام دخواست کن لجواکان اف دولتی ام تخوازن جه پیده ری و بری حتی انها پیوندی ما و تکلیه ما وانینن بس پیده ری جه ام بیشن زور کفتن چه ببی یک هلوستک چه ببی گو ام کاربن بی یک دنگی بکسی ناف دولتی ای گو لوی حرمه گو ناف بی رجلاتی فرات و ناف حرمه کردی پاراستنک جی راه بی پاراستنک کرده راه بی گو سینور ببن البرما لآلی کردستان عراق لآلی دیتری استثناک چه ببی جوی قانونا گو لسر سوریاوی بی مشاندن پشتی تسی چار روشی دیتری ام دخواست کل کسی نف دولتی و مدنگی خود گهاند یا ومی ببگین لیوی خورتر ببی اگر الوز تکمه هبی از بحثا کرین و فروتنا گنم دخلو دانه جودکارم کم ویجاره ایدی بریا راستی داین کوب دولار بکرین او جی 17 سنتین امریکی نه بری نها جی ودا خواست کر بکو جیارا جودکاران طیبتی جی آلی کار با جالی ری بریا خواستر کو بیانی پنرخه که گنجای جی بکرین جبوی وی مسئله و چه آخفتن هیل سر دیار کردن نرخی به دولار د داخیانی خود اجیم اگو و روبرو جیم وید بیشن ام به کسی ملت مرن جهدکار و غیری وانا گو تعدل وانه و ما دنگی خوا ام دگهنن کسی ناف دولتی جی و گو تو بیجی ما ایگو به پیده را جیبه جبر گو او ایرو یعنی دوی مسئله خوا یعنی وقت دست حلاتک امر واقع ایرو او نا ام وا دبینن گو دوی آریکاریا خلکی ببی و امولو جی تشتیش ما بی دنگی خواه امی بگهینن گو حتاش ما بی ام بملتی خوره بین
کورتی از بیجم سلطنا دخلودان جودکاران اوروکجیب سر ریا انفورنزی که قامشون دخلودان جودکاران ها دیا سلطن این بینه چه دست پشت راهنه دی بگه کیو او مسئله بکورتی یعنی برم زلال بیجن ت موسمیگ و حتان ها به شواد درباس بوی تننه یعنی تصاله بریده بلکی پار سالک وقت بیجی سنائی بو لی هر وقتی شواد هنه حتان ها یعنی حتی اف شواطا گو ای رو جی بلکی دفرازی ده بو ام هیوید کن گو تدست لپیشت نبین و ما نبیستی حتی انها لگور شو پان نام لگور تش نبیست نام ما نبیستی گو تدست لپاین تمام برای فیصل یوسف اندام دسته و سرکاتی یعنی کسی پای که راست خو اینش خامش لو دیل مده بون زور سپاس بو سپاس شورم